ئەزان لە یەکەمین تەوەری ئەمڕۆمان کە تەوەێکی دەرونی قساکەین لەسەر پاڵنەرە دەرونیەکان بۆ کردارە تونددو تیژیەکان بێگومان نەزانن کاتێکە کارێکی تونند و دیژیانە ئەنجامەدرێت بێگومان ئەبێت کۆمەڵێک هۆکار کۆمەڵێک پاڵنەر لە پشتیەوە بێ جا ئێمە لە تەوەری ئەمڕۆمان ئەمانێت زیاتر ئەم پاڵنەرانە شی بکەینەوە هەر بۆی میوانداری زۆر بەڕێز دکتور دانیال سعدیمان کردووە کە بەڕێزی دکتورایان هەیە لە نەخۆشی دەرونیەکان دکتور دانیال سلاوە لێ بەیانیت دکتور سوپاس دەکەینەوەی کە سەرەڕای ئەوەی کە جەنابەت باری تەندروستی بەداخەوە تا ڕادێک جێگیر نەبووە تووشی ئەم پەتای وەرزەبووی بەڵام هەر لەگەڵمانە ئامادە بووی ئەمڕۆ با دکتور سەرەتا پێشەوەی کە باسی پاڵنەرەکان بکەین بە لەڕووی زانستی دەروونناسیەوە جەنابەت پێم خۆشە قسێکمان بۆ بکەین لەسەرەوەی کە تونند و تیژی چۆن باسەکرێت لەڕووی دەرونیەوە جاران وا ئەزانرا کە تونند و تیژی بەس تەنها بریتە لە ئەنجامانی کارێک کە تونند و تیژی پێوە بێت ئەنجامانی کارێک کە تونند و تیژی پێوە بێت بەرامبەر بە کەسێک کە خۆی حەز نەکە ئەو کارە ئەنجام بدرێ بەرامبەری یعنی تۆ جاری وا هەیە لەوانەیە زلەیەک بەکارێنی بۆ کەسێک بەڵام ئەو کەسە ئەو زلەیە وەکو هەدیەیەک یاوەکو سوعبەتێک وەر ئەگرێت یان پێی خۆشە بە پێچوانەوە ئەمە تونند و تیژی نییە بەڵام لە کاتێکا کە ئەو بەسیترین زلەش ئەگەر لێی بدرێت بەڵام خۆی ئەوەی کەوەری ئەگرێتە بە تونند و تیژی یان بە کارێکی نەشیاو سەیری بکەوە پێوترێت تونند و تیژی تونند و تیژی جاران بەم شێوەیە لێگەدرایەوە کە تەنها بریتێ لە ئاکشن بریتە لە ئیش بریتێ لە کارێک کە تۆ ئەنجامی بێ بەرامبەر بە کەسێک یا ئەنجام بدرێ بەرامبەر ئێستا پێناسەکە زۆر فراوانتر بووە تونند و تیژی بەس تەنها بریتی نیە لە کار تەنها بریتی نیە لە زلە لە شەق و شەقاز لە بریتی نیە لە فیشەک تەقاندن بریتی نیە لە تۆپ تەقاندن ئەوانە بەڵکو پێناسەکە فراوانتر بۆ تونند و تیژی هەڕەشەش ئەگرێتەوە قسەش ئەگرێتەوە جاری وها ئیهمالیش ئەگرێتەوە یعنی خراپ جاری وا هەیە کە مثلاً لەم ئەخیلانەوە کە تۆ مناڵێکت ئیهمال ئەکەیتە یعنی ئەو ئیهمالکردنەی مناڵە ئەوش هەرچێتە بابی تونند و تیژیەوە ینی ئەو مناڵە بۆ هێناتە ژیانەوە ئەی بۆ ئیهمالی ئەکەیتە ئەی بۆ مافەکانی بۆ دەسەبەر ناکەی ئەو ژەر بە تونند و تیژی دا ئەمریکاوە دوێ تونند و تیژی پێنازەکەی زۆر فراوانتر بووە ئێستا و چەمکو تێگەیشتن مەفهومی تونند و تیژی لەوە دەرچووکە وابزانی تونند و تیژی بەس تەنها بریتێلەوەی کە تۆ فیشەکێک بە یەکەوانی نەخێر تونند و تیژی ئەوش ئەگرێتەوە کە من تۆ ئیهمالەکەم کە لەسەرمە تۆ بەخێوکەم کە تونند و تیژی بریتێلەوەی کە من بە لەفۆز بە قسە تهدیدێکی تۆ ئەەکەم هەڕەشە لە تۆ ئەەکەم یا قسەیەکی نەشیا و ناشرین بە تۆ ئەڵێم ئەمەژەت بە تونند و تیژی داێت ئەمە لە بواری دەرون زۆر باشە جا چی وا کات کە کەسەکان بەرەو ئەو لایە ببرێن کە دەست برن بۆ کارم ئەو کردارانی کە تونند و تیژانەیە بەڵە ڕاستە پسارێکی جوانە ئەنجامانی تونند و تیژی کۆمەڵێک پاڵنەری هەیە کۆمەڵێک پاڵنەری هەیە بۆ کەسێک تونند و تیژە بەرامبەر بە بۆ نمونە پشیلەیەک بەرامبەر بە سەگێک بەرامبەر بە کەسێک بەرامبەر بە خۆی بۆ یعنی هۆکار چیە پاڵنەر چیە لە ئەمەوە ئێمە کۆمەڵێک پاڵنەری دەرونیمان هەیە کۆمەڵێک پاڵنەری کۆمەڵایەتیمان هەیە کۆمەڵێک پاڵنەری خێزانیمان هەیە پەروەردەیمان هەیە ئەمانە هەمووی کۆمەڵێک پاڵنەرن واکە وا ئەزانین ئەو کەسی کە ئەنجامانی جاران وا ئەزانرا ئەو کەسی کە تونند و تیژی ئەنجامە ئیلا ئەبێ لە ڕووی دەرونیەوە نەخۆش بێ ئەو کەسە تونند و تیژی ئەنجامە ئەوە فلان نەخۆشی دەرونی هەیە بۆیە تونند و تیژیەکە ئەنجامە بەڵێ ئێمە بەدەری ناکەین لەوەی کە ئەو کەسانەی هەنێک لەو کەسانی کە تونند و تیژی ئەنجامەن لە ڕووی دەرونیەوە نەخۆشن بەڵام نەخێر فراوانتر بووە کە ئەو کەسی کە تونند و تیژی ئەنجام ئەیا ئێستا تێگەیشتنی دنیا گۆڕاوە بۆی مەرج نییە لە ڕووی دەرونیەوە نەخۆش بێتە مەرج نییە لە ڕووی دەرونیەوە نەخۆش بێتە کۆمەڵێک هۆکاری تر هەیە گرنگترین هۆکاریان بریتێ لە پەروەردەی تاکەکە پەروەردەی تاکەکە کاتێکە لە ناو خێزانێکا پەروەردە ئەبێت ئەم خێزانە قسەی بەرز و نزم بە یەک ئەڵێن کەس ئەحترامی کەس ناگرێ باوکەکە داوای پەرداخی ئاوەکە تاکە نەعلێگرێتە کچەکەی یاژنەکەی بڕۆ تاکە نەعلێکم بۆ بێنە دوو قسەی سارد و سریشی پێ ئێ مناڵێک کە لەم ژینگا پەروەردە ئەبێن تۆ چاوەڕێ چی لە یەکەی ئەم مناڵەکە گەورە بوو سبەینێ هاتە ناو کۆمەڵگا چاوەڕێ ئەکەی وەکو فریشتە وەکو مەلایکە مامەڵە بکە یان
ڕنگدانەوەی ئەو پەروەردەیەکە لە ناو خێزانەکە پەروەردەکراوە کەواتە لە گرنگترین هۆکارەکان بریتە لە ناو بریتە لە پەروەردە چکە جیهانی یەکەمی مناڵ کەیێتە ناو جیهانەوە جیهانی دوای سکیدایکی کەیێتە ناو جیهانەوە دێتە ناو خێزانەوە لە ناو خێزانە چاو ئەکاتەوە چی خۆش و چی ناخۆشە چی باشە و چی خراپە ئەبێ چۆن مامەڵە بکاو ئەو وا ئەزانێت مامەڵەکردنی خەڵکەکان لە بینیەکە ئەبێ جنێوی تیابێت ئەبێ شەق و شقازلەی تیابێت ئەبێ مثلەن لێدانی تیابێ ئەبێ ئیهمالی تیابێ وا ئەزانێت چکە وا ئەزانێت ژیان ئەوەیە چکە یەکەم ژیان یەکەم قوتابخانەی ژیانی ئەو بریتی بە لە ماڵەکە لە ماڵەکە لەبەر ئەوە ئەو مناڵانە زۆر زۆر ئایان بینین کاتێککە دێنە ڕەوزەکان کاتێککە دێنە قوتابخانەکان توێژەرەکان گیرە خۆن بەدەستیانەوە چیان لێ بکەین ئەمە گازەگرێت چیان لێ بکەین ئەمە گازەگرێت تەلەبەیتر زی ئەکا لە تەلەبەیتر قسەی بەرزونزم ئەکا ئەحترامی دەرسەکە ناگرێت ئەحترامی مامۆساکە ناگرێت مەسەن شتێککە داوایکە ئینکاری لێیەکە ئەمە ڕەنگدانەوەی ئەو خێزانەی کە لێوەی هاتووە ئەمە لە ڕوانگەی ئەم تەلەبەوە ئەم قوتابیەوە ئەم مناڵەوە کە لە باخچەکانایە لە ڕوانگەی ئەمەوە ئەتوانین سەیری خێزانەکەش بکەین ئایا لە خێزانەکە ئیشکان لە باوکەکە هەیە ئایا ئیشکان لە دایکەکە هەیە کەواتە یەکەم پەروەردەیە پەروەردەش پەروەردەی خێزانە ئینجا کۆمەلگا کۆمەلگایەکمان هەیە کە تەقدیسی توندوتیژی ئەکا بەعکسەوە بە شانوباڵی ئەو کەسانە هەڵەیان کە توندوتیژن شعریان بەسەرا ئەڵێ شعر وتراوە بەسەریانە باس لە ئازاییان ئەکرێت لە توندوتیژ بووە بە جارێکە ئەوەنە کەسی کوشتووە شمشێرەکەی وا بووە هەزەڵاتی وا بوو بۆ قسێکی وەشان و وا خەڵکیین بووە کە مەسەلەن یعنی تەقدیسی ئەکا کۆمەلگا ئەو کەسانی کە توندوتیژن تەقدیس ئەکات وە مهمیان ئەکا لە بەرچاوی خەڵکی ئەلم ئەو توندوتیژی بۆ ئەم ئەنجامیاوە لە وەختێکە کە تۆ کۆمەلگایە کە لەو خەڵک لەو جۆرە خەڵکانە تەقدیس ئەکات و مهمی ئەکات و ئۆکو چۆنڵە لە بەرچاوی خەڵک و جیلەکانی داهات و شعریان بەسەرا ئەڵێت ئەیکا بە سمبولێک و شعریان بەسەرا ئەوترێت و شانامایان بەسەرا ئەوترێت و ئازایی باسی ئازایەتیان ئەکرێت ئەوەی کە گوێی لە ئەمە ئەبێ ئەویش خەڵایەکو ئەو دەرچێت لەبەرەوە کۆمەلگاش جاری وا هەیە ئەوە دروست ئەکاتە لەگەڵ بابەتە دەروونیەکانە لەگەڵ نەخۆشی دەروونیەکانە نقطەیەکی تر کە لەم ڕۆژانە زۆر باسی لە یەکرێت کە بریتە لە ئیعلام ئیعلام بە هەموو جۆرەکانیەوە ئەو فلیمانەی کە پەخشەکرێت بەتەڵ فلیمەکە زۆر ئازایە بەجارەکە سەد کەسە کوژێت زۆر ئازایە وا ئەکا و ئەمە ئەکا زۆر قۆزە زۆر ئەوە بە شێوەیەکی مەلایکانە دروست ئەکرێت بە شێوەیەکی جوان دروست ئەکرێت کارکتەرێکی ئەدرێتێ کە جوانترین مومەسیلی هۆلیوود هەڵ ئەبژێرە بۆ ئەم بەتەڵ فلم بەڵام ئەم بەتەڵ فلیمە توندوتیژی بەکارێنێ بەجارێکە یەک دنیا خەڵکە گوژێ لە باڕێکە یەک دنیا خەڵکە گوژێ لە سەرجادەیەکە با ئەو خەڵکانە هەر چۆنێکیش بن بەڵام تۆ هاتی تەجسیدی توندوتیژی و کرد لە بەرچاوی ئەو خەڵکی کە متەلەقیە ئەو کەسێک کە دائنشە سەیری فلیمەکە ئەکاتە مەسەلەن شتانی تریش مەسەلەن بۆ نمونە من نمونەیەکت بۆ ئێنمەوە لە ئەمریکا لە یەکێک لە ستۆرەکانە لە یەکێک لە سوپەرمارکێتەکانە کوڕێکی گەنج هەڵ ئەسێ بە دزینی جوتێ پۆما و خاوەنی ستۆرەکەش ئەکوژێ و ڕائەکە قەزێکە گەشتە دادگاکان گەشتە لای حاکمێک حاکمەکە پێش ئەوەی کە حکم دەرکاو پێشەوە هادووتی با ئێمە وەکو سلوقاتی بەرزی ئەم وڵاتە با لێ کۆڵینەوە بکەین لە ئەمە بۆچی ئەم کوڕە گەنجە ئەم پێڵاوەی دزی و خاوەنەکەشی کوشت و دزیشی و ڕایگرت لەسەر جوتە پێڵاو لەسەر جوتە پێڵاو با ئێمە لێگانەوە بکەین لە پشتی ئەمەوە بۆی دەرکەوت کە ئیعلام دێت پوما وا لێ ئەکا ئەوە دیعای بۆ ئەکا و فلان یاریی کە زۆر زۆر مهمە لە پیاەتی و ئەو گۆرەوەکەی لە پیاە و ئەو پێڵاوەکەی لە پیاە و ئیتر تۆ کە وەختێ لە پێەکەی تۆ ئەڕێ بەڕێگا لە وهاستەکەی ئیتر ئەوەنە مهمەکرێت ئەوەنە مهمەکرێت لە مێشکی ئەو گەنجەشا ئەو مرایقەشا پوما مهمترین شتە ئیتر دزیشی بۆ ئەکا خەڵکیشی بۆ ئەوژێ لە پێناوی بەدەزێنانی پوما لە پێناوی بەدەزێنانی مۆبایلێکە لە پێناوی بەدەزێنانی لاپتۆپێکە لە پێناوی بەدەزێنانی مەسەلەن شتێکی سیارەیەکە ئامادەیە دزیشی بۆ بکە ئامادەیە کە خەڵکیشی بۆ بکشە و ڕێگریشی بۆ بکە یعنی چەنە حاڵەتی لەو جۆرەمان هەیە کە من تقریبان ئەو بۆ دوانزە ساڵ ئەڕواتە سەرپەرشتی یەک دوو سجنم کە دوو ئێستاش یەکیانەکەم
يعني كوقت لي ابرتي تاوانك انجام ما تاوانك يصير شيء كي مادي زور بس ده بو انجام بو ويست بو او زيت كر بو او ريغريت كر بو او كر ويست مثلا فلان مادم دسك فلان بارم دسك بو والله يوا مهم ان كد ولا برشاو موت بيان هر كي او جور سعري هبي يتر باشا او دعش سعرك كوت جير مهم والحال باباز لوكين كاعلام هندي جار ام كي دروس اكاتا كوا اكات توندوتیجی بلابیت ول ناو بتابتی ل ناو مراهق کانم چون مراهق حال سنجانی نیمشته کن زور خواه. جا دکتر لبیرش من نشل استا جورج لیاری هی یاری پاپچی که ل ناو هاولاتیان یاب ما به ناو که زور زور آش نه. امش هر بوته یکی ل پال نرکان ل بروی که من دالگ ل سر امیاری یعنی ل دستا. نگ من دالگ یعنی چنا حالتی ترمانه چنا حالتی طلاق و جابون آمانه تن چنا آمانه. بله ما بسیم لوا اعلام که آلم یه مر راجعند نکن به همو جور کانی او. به همو جورکانی و تکنولوژی به همو جورکانی و که یکی که لحو کارکانی بلابونه وی تندو تیجی یعنی مثلا فتره لبو پیش او سان اندرس هبو ل پلیستیشن ها من الان یاری هم پیگر اما چیه مهمی اما چیه دا نیشتن بیانی تا اواره خریکی ام یاری همون ای باشا پرسیارم کنتم اما چی اکاد مثلا ام کرا بو اونه مهمه بو اونه نوبانگی هی بو اونه او شاره بو اونه مهمة لأمريكا أو شيء موضوع والله كسيك هي كره جنجا وسعر سوتيني وخلق أكو جي وشق أو شيء وسعر أجزاء أو كباشا أما دو مدرسة هي بو أما مدرسة كان عليه بلاو كرنوي أم جورا فليمانو بلاو كرنوي أم جورا ياريانا وأكال من على تقليدي لا ساي او بطل فيلم بكاته او بطل بكاته يعني مثلا هل بيري بس البيري لم حفتها كسيك مهبو منالكي هنا ابو ايوك دائني شي سيري مثلا ياريك قال التلفزيون انا زلم افلام كرتوني قال التلفزيون ابيش دعاء او خلاص سي دش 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 دسك ابو بوك زو شاندو كاراتي ولقى او شيني وشتشكيني او برداق مش كانوا مش برداق غير شين التقليد يا كاتو برو تندو تيجي بلا كاتو كاتو بينيني او بو امن على تندو تيجي هاتش انا رايك ايش تريش هيا لا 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 جهانا ولا لا لا ناو سايكولوجيستك انا عليه او تون او او جوري ياري انا اللي بدري ابو منال وكو فنتيليشن وكو دركرتني او او شتي كلناخ انا هي دري اكاتا بلان بعام بعام راي لسر او نخير بفيشوانو يما هو كاري ترمان هي بو اويكا شوازي ترمان هي بو اويكا بتوانين او طاقه توريو انرژی که لناو منعال که های داری کن فریاری کن فری ملاکمی کن فری نازم کاری کن کاملی ورزش هیا مثلا ملای فر کن پو اول لناو ملاه چی طاقه و توانای خوی هی صرف کاف فری و دوگالی کن فری راکدنی کن فری چی کن فری چی کنی اما لبری اوی دانشین میش کو چاو کاتو کاربا و پارو اوشته ام منعال صرف اکینا بین فری ورزشی کن هم جسمی کی جوانی ابیت و هم لرگش و توانه وكتونا او انرجيا او طاقه زيائي كهيتي او تندو تيجي زيائي كهيتي دريب كالاخوي جا دكتور دانيال قسيكي جوان هيا الله يلا من على كان هل من على او كالوبل ياريان كاتي بوكرا بونمون لا ايما تشكي بوكرا بلام هميشا او تريد ك او كالوبلانين بو بكرن كنرمونيان ترا كاتي تشكي بوكرا يلا من على او فيري كي فيري شربت بالتاكيد يعني كباس مانكد باسي تقديسي تندو تيجي مانك تقديسي تندو تيجي واي لي ذاك كي ممثلي كي وان جوان اكي لا ام ممثل دمان شي بي باش توش دمان شي خوش ويستكي ام ممثلة مثلا اوي لي اما كومالي هو كارن كومالي هو كاري هر لنا ودرونيا كان شتي تريش معناه مثلا بنمونا كوقت كسك راجعندن فری اکایا خوی فر ابد یا کاملگا فری اکاد یا هر شته بد فری اکاد مثلا رقی اکویلا کسی بر هم بر امرقا که وقتی درفت یک شک آب علی خو مثلا اولی پرسینه و قانونی جاران نما و یا قانون لیم نابرسیت و یا مثلا خو اعدام نکردم نسل او موضوع یا چی کاملاک جستیفیکیشن کاملاک تبرید با خوی اینه تو اروه ببرم بر اکی او واتی اگات که او برانبر ما فی امی خواردو و یا چه تندو تیجه به برانبری بلام اگر واتی بگه که ما فی امی خواردو
بلام قانون موافقه به ورگره تو تو دیج نه به برنبری کارتا یک گله ها کارکان او یک تو قانونی کی سارم و جبه جه کار نیه قانون شمولی احمد کا به شمولی محمونا کا اولی را کا اولی درچت بو شوی لبر او کا وقت حسب درفتک کلم لم لم روان گو اروا جبه جی تو دو دیج کی خو یک بلام ک بزانه قانونی کی سارم هي قانون گله پر سینو لب چینوی اکا برنبر او ايش انجام نابش وايا جا دكتور استلا لي خومن بداخ ولا كردستان زوجر جويمن لوابيت كا تندو تيجه كان زوري كردوا تناند وايله هاتو دس بو كشتن بو انداماني خيزان اما ده بردوام خليك جويمن لي ابيت ودوبارش ابنوا اما هو كاري تشيكا اقوى بمش رج زوري خليك تندو تيجي زورك هو كاري كان كباس مانكر پیابونی تندو تیجی ام کاملا ها کاری هی بلا امیتر اگر بین اما وردی نه خوما گایی که سنتی وک خوما بلا اگر بین اما وردی که نوا یکی گلوانه لوانه نبونی قانونی که سارمه برانبر با چک حل گرتنو برانبر با تندو تیجی انجام مانو سیرکی کابرا کوری که تاقانه هی لإهمالي وكسي إكاب الجيرة وسائق إكاب الجيرة وإهمالي أكا بلام يك دنيا عشرة عشرتك ينو أبارين وخوانا كان بماليانا وأمان وأنا يارمتي أو أن كجاري كهام كسجهر هر سريع ليا بخرى هر بمخالفي سياركي ليا بخرى بهمان شيء مثلا بود زي مثلا كابرا لسر زي يراها وقانون قلتويتي كتي سيركي عشرتك كسوكاركي أنداماني خزانك ين أرون بمالك تنازلي بيو كتخوا أقناحة وتخوا تشي ومنالي هي بابا لباتي أوي كتو بلي با ياسا مجراي خوي ور بقردو با ياسا ليبي نوی لگل بکاو او پاری او ملکی که تو با عرقی نو چوانی خوب پیا کرد او ها تو بشوی دزیویتی رگی با قانون لپی چینو که بران بری او ها تو داوی لی خوش بونی لی اکا لکا زگاره که یا هر رشی لی اکا لگل لی خوش نبی توش لناو بید که واتا اها سیری که ولاتا که چمککان چون شیواون چمککان لبر او شیواون که قانونی که سارم نیه لسره و که قانونی سارم هبو بو حال گرتنی چه که قانونی سارم هبو لیپا چینوی که لگل او کسی که هر تاوانی که انجام ما زی بو تاوانه که کشتن بو تاوانه که شر بو تاوانه که مثلا بو نمونه که وقت یک برزونزمی اکرا لناو خستخانه کانا برانبر با دکتور یک تورا ابون لي يعليان اشتك اما هاوار ما نكر ابانو امام قانون حكمه دوله ما يلا بسريانات يا برد شك امان بسرات يا بر الروبوش تيتر سبيني دسي وكو تشونله دسيان اتشيتا شتيتريش كوكو بيني مان يعني اجرنا ان يشتعل كاتي خويا لناو كاتك تهديد دكتور يكرا بزور پاری لیسن را یا بزور سعری لیسن را لو کاتا اجراءاتی که تندوتیش بکرای برام برو کسان نه انر حالتا که برو برو اوی که مثلا تندوتیجی اوه گوری لیب که تو تهدیدی جانی کسی بکرایتا که واتا تو لیرا مهیلا نه رو با او بز لیرا شلگیری بکا لیرا شلگیری بکا رو با او پناه با لوانه عین یعنی لپشتی امشه و لوانه راجعند نکانیش بداخ و دوری که سلبی زور زور ناشرین یعنی هبیتا من ناوی هیچ راجعند نابم ناوی هیچ راجعند نابم بلام امو خود دکتوره کان ازانین چه راجعند ایج لسر او اکا بهاوش کوی دکتور بشکنه لراو کمالگا او راجعند نی که اروا چاو میزی خوی ابا با مختبره که بای دکتوره بره بغلطا و تا کسی که مختبر ببابا غلطا و دوایا حفظی اکال سر تلویزیونا او راگاندنی که دیت کاملگاه هانه یا الله دکتوره کن فیزو تکبر یعنی یا الله دکتوره کن واکن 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 لوانه بشوی غیر مباشر هر او برپرس بی برانبر بو توانی انجام ادری برانبر به دکتوره لبر او راگاندن کانیش هاتون خلکیان هنه و بهاوش کویان نیش دادو گورو و بچوکیان که لهمو کاملگاه که احترام گورو و بچوکی دولمن و فقیری کسی زانه و کسی نزان لهمو کاملگاه که عالمه ها بو احترامش هیا استا پیش که اوتو درین کاملگاه کسی ایره که یابان و که اوتری یابان لاستیره که در برو سیری او احترامه که یابان هیا لبینیانا او احترامه که طلبگان هیا نبو ماموسا کن او احترامه که طلبی طبی هیتی بو ماموسای کلی طب او احترامه که نخوش هیتی بو دکتوره که خوی ایما خومن بدسی خومن دین کاملگاه خومن ویرانه که ایما خومن بدسی خومن دین قیم و بها لناو ابینا سبينة شاورة مكة أندامي
ام کۆمەڵگایە کە تۆ دی لە ئیعلامەکە تۆ ئاوە بەو شێوەی بەرەڵایی و بێڕێزی و ناشیرین کردنی سمبولەکانی کۆمەڵگاکە و ئاوالەیەکەی سبێنە چاوەڕێی ئەوە مەکە کە هەر شتێکی لێ قومی خەڵکی گاڵتە و پێکا و پێو پێکانێ بەڵام ئەگەر سبین ئەگەر تۆ بێ بەهاو ڕەوش بڵاوکەیتەوە ئەخلاق بڵاوکەیتەوە گەورە و بچووکی بڵاوکەیتەوە سبینێ کۆمەڵگاش بە شێوەیە لە شێوەکان کە عاتوفی ئەبێ لەگەڵتە و من زۆر سوپاسی کورسە دەکەم زۆر سوپاسی کورسە دەکەم یەکێکە لەو قەناتە کەمانەی کە لە کوردستانە خەریکی بڵاوکردنەوەی ئەم بەهاو ڕەوشتەیە و ئیش لەسەر ئەوەکە گەورەی و بچووکی ڕەوشت بەها و زۆر ئیهتیمامی یاو بە چینی دکتۆرەکان کە ئەمە بەڕاستی جێگەی تەقدیرە لەلای هەمومان نەگەر بە تەنها دکتۆر کەسێک تەمەنی گەورەیە ئیتر لەوە نەماوە کە بۆ نمونە دایک و باو کۆنترۆڵی بکە و چاودێری بکە گەورەیە بەڵام ئەبینیت کە دەستەوا بۆ کارە تند و تیژیەکان ئەمە چۆن ئەکرێت یارمەتی بدرێت بەڵێ ئەمە دەیت وەکو چۆن لە عیلمی قانونە هەیە هەر کەسێک کە جەریمەیەکی ئەنجاممە ئەگەر تۆ نەزانی کێ بگەڕێ بەدوای ئەو کەسەی کە ئیسفادە ئەکا لەو جەریمەیە ئینجا ئەتوانی کەسەکە بدۆزیتەوە هەر جەریمەیەکە ئەنجاممە لە عالەمی لە بواری دەروونزانی و نەخۆشیە دەروونیەکانیش بەم شێوەیە مامەڵە ئەکرێت ئەو کەسەی کە تند و تیژی ئەنجامەیە ئەو کەسەی بزانە پاڵنەری تند و تیژیەکەی چیە ئەگەر نەخۆشی دەروونیە چارەسەریکە ئەگەر کێشەی کۆمەڵایەکی ئیشی لەسەر بکە و چارەسەریکە ئەگەر پەیوەندی بە پەروەردە و بە کەسێتی خۆیەوە هەیە چارەسەریکە تۆ وەرە پاڵنەرەکانی ئەو تند و تیژیە ئەتر گەورە بێ بچووک بێ مناڵ بێ پیاو بێژن بێ دەوڵەمەند بێ فەقیر بێ هەر کەسێک بێتە لێکۆڵینەوە کە لەسەر ئەمە بزانە بۆ ئەم کاری ئەنجامە پاڵنەری ئەم کاری چی بوو ئەگەر کێشەیەکی دەروونیە چارەسەریکە یعنی من زۆر جار مەسەلەن دایک و باوکان کوڕێکی مراهق یا کچێکی مراهق هێنن دکتۆر وا تند و تیژە واشت ئەشکێنێ وا قژی خۆی ئەبڕێ وا خۆی برینار ئەکات وا ئاوێنە ئەشکێنێ وا ئەوەکە لە ماڵەوە ئەوەکە هیچمان هەیە یعنی زۆر جار کە وەختێ سەیرەکەم پاڵنەرەکە نەخۆشیەکی دەرونیە پێیان ئەڵێم یعنی ئەمە نەخۆشیەکی دەرونیە ئەمە پێویستی بە چارەسەری دەرمانی هەیە چونکە ئەمە گۆڕانکاری کیمیایی لە مێشیە وە پێویستی بە گۆڕانکاری کیمیایی هەیە دەرمان ئەمە چاکە باڵ دەرمانیان ئەیدێ دوای مانگە یەنتۆدوکتۆر وەڵا هادی وە بووە بە یعنی زۆر زۆر لێی ڕازیە ئەڵێ چۆن ئەوە بوو ئەڵێ ئەمە بەیانی تا ئێوارە قسە لەگەڵ ئەم کەسەیە بکە لەگەڵ ئەم ڕاهێقەیە بکە وەکوای قسە لەگەڵ ئەو دیوارە بکەیت دەوری نییە ئەڵێ وڵای فیعلەن وایە قسەی زۆر بۆ ئەکەین خاڵی قسەی بۆکە مامی قسەی بۆکە من قسەی بۆکەم ڕفی قسەی بۆکە دراوسی قسەی بۆکە هیچ دەوری نییە بەڵام ئەمە پێ ئەڵێین ئەڵێین هیچ قسە دەور نابینی لەگەڵ ئەم کەسە بەڵام دەرمانی ئەیتێ بەو دەرمانە هادی و لەسەر خۆ و هێمنە بێتەوە زۆر جارش دکتۆر ئەم قسەکردنانە و ئەم نەسیحەتانەی دایک و باوک وا کات مناڵەکە ئەوەنەی تر دوور بکەوێتەوە مەڵێ بە پێچەوانەوە چونکە ئێمە ئوسلوبی حیوار و ئوسلوبی قسەکردنمان نییە یەکسە بەڕەخنە دەست پێ ئەکەین یەکسە بەڕەخنە لە مناڵەکە دەست پێ ئەکا بۆ هات کرد تۆ ئەمانە هەمووی بارێر هەمووی وەکو چۆن لێ دیوارێکی دەرونی دروست ئەکا لە بینی دایکەکە و کچەکەی یا باوکەکە و کوڕەکەی لەبەر ئەوە کەلیمەی تۆ کەلیمەی بۆ کە ئەو کەلیمانە کە وەکو چۆن یەکسەر بەهێرش دەست پێ ئەکەی لەگەڵ یا بۆ وات کرد تۆ وات کرد خەتای تۆ بوو ئەمە بەمانە دیوارێک دروستە بێت لە بینی مناڵەکە و دایکەکەی یان باوکەکەی کە ئەم دیوارە دروست بوو بەیانی تا ئێوارە ئەم قسە بکە ناڕوا بەگوێیە بە هیچ شێوەیە ناڕوا بەگوێیە لەبەر ئەوە جاری وایە نەتیجەی بەرعەکسی ئەبێتەوە کە زۆر قسەی لەگەڵا ئەکە پاش فترەی وای لێدێ ڕقی ئەکەوێ لێی پاش فترەی وای لێدێ بێتاقت دەبێت دکتۆر حەزەکەم بڕۆمە هەموو شوێنێ نەڕۆمە ماڵی خۆمان بۆ بەڵام لە ڕقی باوکم یا لە ڕقی دایکم کە وەختێ دایکم نانەخوا مەڵچەی دەمیە یا باوکم نانەخوا مەڵچەی دەمیە ئەوەش ئیسعاجم پێی بۆ ئەم مناڵە گەشتە ئەو حەددە بۆ ئەم مناڵە گەشتە ئەم حەددە بۆ ئەم کچە بۆ ئەم کوڕە گەشتە ئەم حەددە لەبەر دروستبوونی ئەو دیوارە دایکەکە یا باوکەکە دیوارێکی دەرونی دروستکە لە مینی خۆی و کچەکە یا و گەشتە ئەو حەددە یا خۆی و کوڕەکە زۆر باشە دکتۆر دانیال بابەتێکی زۆر زۆر گرنگت فروژان بەتایبەت بۆ لاوان و هەرزەکارەکان هەندێک جار ئێمە ئەبینین کە ئەمان تند و تیژەکان لە حەقی خۆیانە ئەنجامەدەن بە قسەی کەی جەنابت ئەبینێت خۆیان برینارەکەن بەداخەوە هەندێکیان دەستەبن بۆ خۆکوشتن بۆ ئەمانە ئەبێت چی بکرێت بەتایبەت دایک و باوک ئەبێت چۆن مامەڵە بکەن لەگەڵم مناڵانەیە فۆکوشتنیش بریتێ لە ئەنجامانی تند و تیژی بەڵام بەرامبەر بخۆت وەک فرۆید ئەڵێ ئەو کەسێک کە خۆی ئەکوژێت کە خۆی ئەکوژێت
ئەوێ تونند و تیژێ ئەنجام ما بەرامبەر بەیەکێ بەڵام دەسەڵاتی بەسەریان ناشکێت لەبەرەوە خۆیە کوژێت لەبەر ئەوە خۆیە کوژێت یعنی ئەو لە کەسێک تووڕەیە لە کەسێک تووڕەیە مەسەلەن ئەوێ تونند و تیژێ ئەنجاممان بەرامبەر بەیەکێ خۆیە کوژێت یا جاری وایە خۆی ناکوژێت خۆی برینارەکات خۆی برینارەکات بە شێوەیە لە شێوەکان ئەم حاڵەتە لەوانەیە پەیوەندی هەبێتە بە حاڵەتی تێکچوونی کەسێتیەوە ئەوەی کە ئیسراب شەخصیە پێوتریان پێرسۆنالتی دیزئۆردەر هەندێک جار لەوانەیە بەشێک بێت لە ئەوە وەکو ئەو کەسانی کە سایکۆپاتن و کەسانی کە کەسێتی دژە کۆمەڵیان هەیە ئەمانە زیاتر خۆیان برینارەکەن و زیاتر لەو زیاتر چێژ لە بینینی تونند و تیژی و خوێن و خوێن ڕشتن و ئەوانە وەرئەگرێنا ئەمە کەسێتی تێکچوانێ و کەسێتی سایکۆپاتیانێ لەوانەیە بەشێک بێت لە نەخۆشی دەرونی تر ئەبێ ئیش لەسەر ئەوە بکرێت کە بە زووی ئەم حاڵەتە تەشخیص کرێت کاتێککە هەست دەکەی مناڵەکەت کوڕەکەت یا کچەکەت حەز لە خۆ برینارکردن ئەکات یان بەدزیەوە بەدزی تۆوە مەسەرەن کۆمەڵی حەب ئەخوات یان جاری وایە بە ئاشکراش کۆمەڵی حەبی دایکی یا باوکی لە سەلاجەکایە علاقی بە زەخت و بەسەرێش و بە شتانەوەی کۆمەڵی ئەخوا بۆی خۆی ئەزێت بە خۆی برینارکات یان مەسەرەن دەرزی ئەکا بە قاچی خۆیە بەدەستی خۆیە یان مەسەرەن جگەرە ئەکوژێنن تۆ بەدەست و قاچی خۆی یان لە خۆی حەزەکە مەسەرەن تاتوو دروستکە بەبێ ئەوەی بزانێ مەعنای تاتۆکە چییە حەزەکە دەرزی پیا بکرێت حەزەکە خۆی برینارکە ئەوە ئەم کەسانە تەشخیص کرێ حاڵەتەکانیان تەشخیص کرێ ئایا ئەم حاڵەتە کەسێتی تێکچووە ئەم حاڵەتە نەخۆشیەکی دەرونیە ئەم حاڵەتە چییە یان بەس تەنها تەقلیدێکە ڕەفیقەکەی لە مەکتەب واکا و ئەمیش موعجەبە پێی لەبەرەوە ئەمیش واکا مەسەلەن مومەسیلێکی بینیوە لە تەلەڤیزیۆن وای کردو ئەمیش موعجەبە پێی واکا یعنی ئەبێ پۆلێن کرێ ئەبێت تەشخیص کرێ دایک و باوک لەم کاتە باشترین حەلیان ئەوەیە کە وەکو چۆنڵەی خۆیان نەکەن بە چارەساز بۆ ئەم حاڵەتانە ئەو دایک و باوکانەی کە ئەیانەوێ مشکلەکە خۆیان دروستیان کردو ئەیانەوێ هەر خۆشیان چاری کەن و کەسیش نەزانێت دراوسێ خزم مام خاڵ کەس نەزانێت وە خۆیان چاری کەن زۆر جارەچن بەغاڵەتە ئەڕۆن بەغاڵەتە وای دکتر هەندێک جار منداڵەکە بەداخەوە بوون منە لە ژوورەکەی دەرگاکەی قفڵداوە هەڕەشاکات کە خۆیە کوژێ لەم دیوە باوکەکەی ئەقیژێنێ ئەگەر بیتە دەرەوە ئەتکوژە بە تاکید یعنی ئەوەش ئەگەرێتەوە بۆ ئەو پەروەردە سەقەت و غەڵەتانی کە لە کۆمەلگای ئێمە نازانین چۆن مامەڵە بکەین لەگەڵ کوڕە نازانین چۆن مامەڵە بکەین لەگەڵ کچا دەگی دروستیان ئەکەین ئەنین بوونەوە ئەنین ژیانەوە بەڵام لە عین کاتیشە لە ولاوە سەقەتیانەکەین و بە سەقەتیان خینە ناو کۆمەڵگاوە زۆر زۆر سپاس دکتر دانیال مەمنون بە ئامادەبوونی بەڕێزت و بۆ زانیاریەکانت ئازیزان بەیەکەوە ناوبڕێک وەرئەگرین و دوای ئەم ناوبڕەشە چینە لای تەوەرەکەی دیکەمان فەرمۆن زۆر زۆر سپاس دکتر گیان